بەڕێوەبەرایەتی گشتی پەرەپێدانی مرۆیی لە وەزارەتی پلاندانان بەردەوامە لە هەوڵەکانی بۆ پێشخستنی فەرمانبەران و زیاتر بەرزکردنەوەی بەیداخی توانای مرۆیی لە هەرێمی کوردستاندا. ئەو کاتەی لە شەڕی ناوخۆ دەرچووین هیچ سەرچاوەیەکی سروشتیمان نەبوو، تەنیا سەرچاوەی مرۆییمان هەبوو لەوێوە دەستمان پێکردو بووینە ئەم کۆریایی ئێستا. ئەمە گوتەی پارک کیونگبەی بەڕێوەبەری پرۆژەی پەرەپێدانی مرۆیی بوو لە هەرێمی کوردستان. ئەنستیتۆی کوردستان بۆ کارجێڕی گشتی لە ساڵی 2006ەوە لە بەڕێوەبەرێکی گشتیەوە و بەتوانایەکی سنووردارەوە یەکەم هەنگاوی نا لە پێناو بەرزکردنەوەی سەرچاوەی مرۆیی. هەماهەنگی لەگەڵ سەنتەر و ڕێکخراوە نێودەوڵەتیەکان، هەروەها بەشداری پێکردنی ستافی HR و ڕاهێنەرانی کیپە لە خولی تایبەت بە سەرچاوە مرۆییەکان لە کۆریای باشوور، وەچەرخانێک بوو وای کرد بە ئەدایەکی بەرزتر لە جاران خولەکانی ڕاهێنان پێشکەش بکرێن. بەڕادەیەک کیپە توانیوێتی تێگەیشتن و بۆچوونی نەرێنیانەی فەرمانبەران لەمەڕ خولەکانی ڕاهێنان بسڕێتەوە و فۆرمێکی پرۆفیشنالانەی لەسەر دروست بکات. ئەمە لە کاتێکدایە کیپە بەردەوامە لە ئامادەکردن و پێگەیاندنی ڕاهێنەری زیاتر. ئەنستیتۆی کوردستان بۆ کارجێڕی گشتی کیپە بە پشتگیری حکومەتی هەرێمی کوردستان هەماهەنگی لەگەڵ ئاژانسی کۆیکای کۆری هەیە و لێکتێگەیشتنی نێوانیان تاوەکو 2030 درێژەی دەبێت. ئێستا نزیکەی 30 مانوێڵی نێودەوڵەتی کە بە هاوکاری ڕاوێژکارانی کۆری نووسراونەتەوە لە ئەنستیتۆی کوردستان بۆ کارجێڕی گشتی وەکو خولی ڕاهێنان پێشکەش بە فەرمانبەران دەکرێت. کیپە تەنانەت لە کاتی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆناشدا بە جێبەجێکردنی ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی بەردەوام بوو لە پێشکەشکردنی خولەکانی ڕاهێنان. ئەنستیتۆی کوردستان بۆ کارجێڕی گشتی کیپە لە 2008ەوە تاوەکو 2022 لە چوارچێوەی وەزارەتی پلاندانان 383 خولی ڕاهێنانی بە بەشداری 8217 فەرمانبەر پێشکەش کردووە. هەروەها بە هەماهەنگی لەگەڵ ڕێکخراوی USAID 790 خولی پێشکەش کردووە کە 16605 بەشداربووی هەبووە. ئەمە بەدەر لە چەندین خولی دیکە کە لەگەڵ ڕێکخراوە جیاوازەکان پێشکەشی کردووە. کیپا بەگشتی لە ساڵی 2008ەوە تاوەکو 2022 دوانیویەتی 1312 خول بە سەرکەوتووی پێشکەش بکات کە ژمارەی بەشداربوون لەم خولانە بریتی بوو لە 28404 فەرمانبەر. لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستانیشدا کیپە پلانی 4 ساڵەی پێشکەش بە بەڕێز وەزیری پلاندانان کرد. لە کارنامەی حکومەتی هەرێمی کوردستان و لە چوارچێوەی هێڵە گشتیەکاندا کیپە بە پاڵپشتی و هاوکاری وەزارەتی پلاندانان و ئەنجومەنی وەزیران هەوڵی جددی دەدات بۆ زیاتر پێشخستنی پرۆسەی ڕاهێنان لە هەرێمی کوردستاندا. کیپە بەردەوامە و یەکێک لە هەوڵەکانی بۆ ئایندەی نزیک بە نێودەوڵەتی بوونیەتی. پشتگیریەکانی حکوومەت و پەرلەمانی کوردستان لەم سۆنگەیەوە ژیناوێکە کیپە بەهێزتر و فراوانتر دەکات.